قوتابیانی ئازیز لەوانەیە ڕابردوو باسی ئاوێتەکردنی نەخشەمان کرد ئەو جارە با بچینە هەر ئاوێتەکردنی نەخشە ئەو جارە سێ نەخشەمان هەیە F circle G circle H یان H circle G circle F با بزانین ئەوانە دەکاتە چی یەڵا قوتابیان چی بەمە گۆتیە دەڵێ چی دەڵێ ئەگەر بزانی F x دەکاتە ڕەجی x وە G x دەکاتە سێ x وە H x دەکاتە x کەم دوو ئێ دەرێ F circle G circle H معنای چی ئەو قسەیە واتای ئەوەیە F circle G کەوانە H x باشە F circle G H x یاڵە با بزانین دەکاتە چی F کەوانە G x یاڵە H x دەکاتە چی x کەم دوو ئەو x کەم دووە دەچتە چ ئەو جارە دەبیتە F کەوانە G x کەم دوو کەواتە ئەو x کەم دووی ئەو جارە لە G دادەنێم دەبیتە چ ها لە G دابنێم دەبیتە چ لە G دابنێم دەستە ئێرکانە دەبیتە سێ کەوانە x کەم دوو ئێ دەکات چەند؟ F کەوانە سێ جارانی x دەکات سێ x سێ جارە دەکاتە شەش. ئێ ئەو جارە ئەوەی ئێستا هەیتم دەخەمە چ؟ دەیخەمە ناو x ی F ەکەی کەواتە دەکاتە چ؟ ڕەجی دوو جای لە جیاتی x ی چ دەنووسم؟ سێ x کەم شەش. ئەوە ئەبیتە F circle G. ئەتوانی بەو ڕێگایەش کەی دەشتوانی چ بکەی؟ تەماشەکەنێ قوتابیان ئەوها ها تەماشەکەنێ بەو ڕەنگەی دەنووسم دەرێ F circle G با ئەوانە ڕەشکەمەوە ئیشم بەوانە نییە تەماشەکەنێ قوتابیان تەماش دەستم بکات ئەگە هەر سێکی لە بەرچاوی خۆت بنووسی تەما هەر سێکی لە بەرچاوی خۆت نارێ H circle G circle ئەتو H ی یەکەم جار لە G دانێ واتە H ی بە کاملی بخەمە ناو G بزانە چ دەرەچی لێرە بنووسە لەسەر کەوانەکەی سێ کەوانە x کەم دوو وایە ئێ ئەوەی چاک کەم دەبیتە چاگە چاکی کەم ڕێکی بێخم دەکاتە سێ x کەم شەش وەنیە ئێ ئەو ئەوەندەم دەرچوو ئەو جارە ئەنجامی بخە ناو F ی ئەنجامی بخە ناو F ی ئەو ئەنجامەکەیتی بخەمە ناو F ی دێتە یەرکانە دەبیتە چ دەکات ڕەجی دووجای سێ x کەم شەش باشە ئەوە ئەنجامەکەش لە بۆ دەرەچی و ئەگەر بەو ڕێگە یانیش ئەوە لۆیە من وام پێ باش هەر سێکی لەبەر چاوی خۆت بنووسی ئەجا ئەنجامەکە لە بۆ دەربچیت باشە قوتابیان ئەچینە سەر نمونەیەکی تکە ئەو نمونەیە پرسیاری 34 قوتابیان تەبان گرنگە ئەو سارەکە ئەو سای ڕۆی هاتبەوە وابی ئەو ساریش دێتەوە وا مەزانە پارهای تۆ یانی جارەشکە نەیاتەوە نەخێر شتە لێ مێشکت بینە دەرێ چونکە جاری وا هەیە دوو پرسیار لە دوای یەکتر هاتیتەوە ئەوە پرسیارێک دوو ساڵ لە دوای یەکتر هاتیتەوە قوتابیان دەرێ چ دەرێ کەی دەکاتە F circle G circle H کەی دەکاتە چی دەکا ڕەجدا دوو x کەم دوو ئەگەر شتەکی ئەوهای دا بۆ من ئەتوەرە هەرسێکان تاقی کۆ باشترە ئەوها ئاسانترە نەک بێ بیدۆزیەوە یاڵە بابزانین دەکاتە چی دەبینم تەماشی هەوڵامەکانەکەم هەموو ئەمانەی پێشت هەیە ئەتوو ئیجباری هەموو ئەمانە پێشت جگە لەمانە ئەو دڵنیا بەلۆ دەبی هەموو وڵامان تاقی یاڵە قوتابیان یەکەم جار H ی دەخەمە ناو G ئەوە H بخەمە ناو G دەکاتە چی دەکا دوو x کەم دوو ها لە جیاتی x ی دەنووسم لە جیاتی دەکاتە دوو x کەم دوو ئەو جارە دەیخەمە ناو F ی یەڵا ئەوەی با بخەمە ناو F ی دەبیتە چ دەکا ڕەجی دوو جای دوو x کەم دوو دەرچوو بەڵێ تەواو ئەوە یەکەم ڕاستە ئی دووەم ئی دووەم ئاگات لێبی یەڵا H ی دەخەمە ناو G دەبیتە چ دەکا دوو کەوانە x کەم یەک ئەو دەبینم دوو لە دەرێت دووکەی جاران ناو کەوانەکەم زام چەند دەکات دوو جاران x دوو x دوو جارانی سالب یەک دەکات سالب ئەوم لۆ دەرچوو ئێ ئەو جارە ئەوەی دەخەمە ناو F ی بیخەمە ناو F ی دەکا ڕەجی دوو جای چ دوو x کەم دوو دوو x کەم دوو ئەوەش دەرچوو ئەوەش دەرچوو ئەی ئەو جارە سێم بابم تاقی کەمەوە قوتابیان سێم سێمی کو تاقی دەکەمەوە قوتابیان H ی دەخەمە ناو G لە جێوەی دابنێم ئەها هەمووی x ە هەر دەکاتەوە x کەم یەک ئەوم لۆ دەرچوو ئەو جارە ئەوەی بخەمە ناوەوەی دەکاتە چی دەکا ڕەجی دوو جای دوو کەوانە لە جیاتی x ی چ x کەم یەکی دەنووسم ئەگەر جارانی کەم دوو جاران x دوو x دوو جارانی سالب یەک دەکاتە سالب دوو کاتەوە شاراز دەچوو لەبەرەوەی دەرم هەموو ئەمانەی پێشوو دەبیتە وەڵامە ڕاستەکە باشە قوتابیان لۆی ئەگەر سێ نەخشە بوو وام پێ باشە لەبەر چاوی خۆت تاقیکەوە تەواو باشە بەس ئاگادارەوە دیقەتی قسەکە بەها گۆتی F circle G circle H یان ئەوهای گۆت گۆتی قوتابیان گۆتی بۆ نمونە گۆتی H circle F circle G ئەوە قسەچکە هەیە ها ئاگادار بە. ئەتوو G دەخەیە ناو F ی چ دەرچوو ئەوجە دەخەیە ناو H ەکەی. احتیمالە ئەنجام تا دڵنیا بە لەوەی ئەنجام دەگۆڕێتن. باشە دیقەتی ئەو قسەیە بدە، تەرکیز لەوەی بکە F circle G circle H. باشە تەڵەبەینە ئاگا لەو حالەتەی بی. ئەوەش بە نسبەت سێ نەخشە. ئەوەشیانمان هەیە ئەوە A B C ئەوە تەبعەن ئەو نمونەیە هەمانە با بزانین ئەویشیان دەکاتە چی دەرێت چ بە A تاقیکەین و یەکەش تاقیکەمەوە کە بە ئایدی تۆ بیتە دەرێ F circle G circle H یعنی H ی بخە ناو G ئەوجا چەندت لۆ دەرچوو ئەوجا بخە ناو F یاڵا H ی بخەمە ناو G ئەوە H ە بیخەمە ناو G دێتە ئێرکانە دەکات چەند؟ دەکاتە دوو کەوانە سێ X ئەنجامەکەی چەندە؟ ئەنجامەکەی بریتە لە شەش X ئەو جارە ئەو شەش X ەی دەکەمە چێندەر دەیخەمە ناو F ی یەڵە لە F ی دانێ دەوێت دەکاتە چی؟ sine ی شەش X کەواتە ئەنجامەکە دەردەچوو بۆ ئەوان کەش بە هەمان شێوە یەکێک تاقی دەکەینەوە باشە یەڵە دەی با بیش تاقیکەینەوە H ی دەخەمە ناو G ئەوە H بیخەمە ناو G لێرە دادەنێم دەبیتە چ دەکاتە sine ی سێ X باشە ئێ ئەو جارە sine ی سێ X دەخەمە ناو F ی یعنی چی لێ دێ ئەوە دێتە ئێرکانە دەکاتە چەند دوو کەوانە sine ی سێ X ئێ دوو جاران sine ی سێ X دوو جاران sine ی سێ X کەواتە وەڵامی D بوو بە وەڵامە ڕاستەکە ئەوان کەش تاقیکردنەوەکە عیدی تو باشە تەڵەبینە ئەو بەنسبەت نەخشە ئاوێتەکە با بچینە ئەو پرسیارەی قوتابیان پرسیارێکە تا ئێستا نەهاتیتەوە بەڵام ئاگادار بە لەوانەشە بێتەوە ینی پرسیارەکەەوە نییە گرانی تێدابی پرسیارێکی زۆر زۆریش ئاسانە قوتابیان بەڵام مەندەک پرسیارەیە کە قەت نەهاتیتەوە مەعنای ئەوە نییە گرنگ نینە ئاگادار بە ئەگەر چاوت لەوەیە نمرەی سەد بێنی دەبی هەموو کتێب بزانی هەموو فکرەیەکی کتێب پێویستە بیزانی و ئەگەر سەتیشت ناوێ ئەوە گەڕێتەوە سەر دری خۆت بە کەیف خۆت بکە کوت پێ خۆش ئەو هاکە هیچ مشکلە نییە ئەی دەرێت دەرێ شیرین بەردێکی بۆ ناو گۆمە ئاوێکی وەستا و هەڵدا ئەتوو بەخۆ زۆر جار کە لەسەر ئاوەکی ڕاوەستای بەردەکی فڕەدێنا ئەگەر ئاوەکە وەستاو بی ها نەک ڕووبار بی ڕووبار نا ئاوەکی وەستاو بی کە بۆ نمونە لەسەر حەوزەکی ئی مەلەوانی کە ڕادەوەستی بەردەکی باوێ ناوێ دەبینی ئەڵقە ئەڵقەی دروست دەکا ئەڵقە ئەڵقەکانیش وردە وردە گەورە دەبی ڕێک دیمەنەکەی بینە بەرچاوی خۆت باشە ئەی لەناو بەردەکی ناو گۆمە ئاوێکی وەستا و هەڵدا چەند بازنەیەکی هاوچەقی یەک لە دوای یەک دروستی ها گوتم ئەڵقە ئەڵقە دروست دەکات ئێ دەرێ نیوە تیرەی بازنە فراوانەکە بەپێی چی چەند دەکا 0.6 T یعنی هەر ئەڵقە ئەڵقە چی لێ دەهات گەورە دەهات گەورە دەبوو نیە ئاها کەواتە نیوە تیرەکەی چەندە 0.6 T بۆ من ئەگەر یەک چرکە تێپەڕی بە یەک جاران 0.6 ئەوە نیوە تیرەکەی بوو ئەگەر دوو چرکە تێپەڕیوە دوو جاران 0.6 دەبوو ئەوەندە سێ چرکە تێپەڕیوە تەوان گەورەتر بوو نیوە تیرەکەی باشە ئەوە نیوە تیرەکەی بەو شێوازەیە دەرێتی هێمای کاتی تێپەڕ کاتەوی گوتم بە چرکە هەڵدانە دەرێ نیوەتیرەی بازنەیەک بەپێی ڕووبەری بازنە ڕووبەری بازنە دەکاتە چی احتیمالە ڕووبەری بازنە نەداتێ چکە لۆ قوتابی لە مێژە ڕووبەری بازنەی خیلیە ڕووبەری بازنەکە R توان دوو pi باشە ئەگەر نەشیدە لە خۆ تێک مەدە ڕووبەری بازنە دەکاتە pi R توان دوو ئەوە مهمە دەرێ چێ A circle R of T A circle R of T معنای چییە یعنی A کەوانە R T باشە A کەوانە R T واتای ئەوەیە چونکە R مان هەیە ئەوەتانە دەکاتە چی دەکاتە A کەوانە 0.6 T ئەوجا ئەوەی دیچ دەکەی A چییە A ڕووبەرە دێم لە ڕووبەری دادێنە لە جێ چ لە جێی R ەکەی دادێنێ ئاگادارەوە دەبیتە چ لە جێ R ەکەی دەبیتە pi کەوانە 0.6 T هەمووی تواندو ئەوجا دەی ئەنجامەکەی دەدۆزی ئەنجامەکەی دەکاتە چەند باشە سفر point شەش توان دوو دەکاتە 36 سفر point شەش جاران سفر point شەش دەکاتە 36 وایە دوو خانە بشپاریزێ سفر point 36 وایە نە دەکاتە pi سفر point 36 pi T توان دوو ئێ ئەدی ئەگەر گۆتی لە چرکەی شەشە لە دوای هەڵداین پاش شەش چرکە یان لە دوای چرکەی یەکەم لە چرکەی سێیەم لە چرکەی دووەم لە چرکەی چارەم باشە ئەتوو دێ ئەوتە کاتەکەت هەیە چەند چەندە ئایا ڕووبەری بازنە فراوانەکە چەندە پاش شەش چرکە شەش چرکەی بەسەدا تێپەڕی دێ لێرکانە شەشی دادەنێی باشە دەرێ چ؟ 0.36 pi جارانی چەند؟ شەش چرکە، شەشی دادەنێم شەش توان دوو، ئەوەی ئەنجامەکەی بدۆزەرەوە دەکرێتە ئەو ڕقەمەی کە لە بۆت دەردەچی. باشە تەڵەبەینە ئەوە ڕێگایەک ڕێگایەکە هەیە نارێ پاش شەش چرکێکم تێ ڕاستە خۆ بدۆزەرەوە شەشەکەی لێرە دانێ 0.6 جارانی شەش ئەنجامەکە چەندت لۆ دەرچوو ئەجە وەرە لێرە دانێ دوو جارکە جارانی پایەکەی بکە ئەنجامەکە لۆ دەردەچی. باشە قوتابیان ئەوەش پرسیارێکی چاک و نازدارە ئەو دڵنیام لەوەیە گەل ئیمتحانێ بێتەوە احتیمالە ئەوەی بکاتە نەکاتە 0.6 بیکاتە 0.5 بیکاتە 0.4 باشە ئەوەش بگۆڕی برێ ئایا ڕووبەری بازنە فراوانەکە چەندە دوای پێنج چرکە دوای دوو چرکە دوای یەک چرکە مەسەلەن بۆ نمونە باشە ئاگاداری بن پرسیارێکی باشە چاکە یانی بابێ بڕۆ لۆ ناڕۆی لۆ ڕاوەستای ئاها ئەوەتانە ئاها قوتابیان ئەدی ئاوێتە بە وێنە ئاوێتە بە وێنە کو مامەڵەی لەگەر دەکەین قوتابیان ئاوێتەکردن بە وێنە یاڵ بابزانین کو دەیدۆزینەوە ئێستاوە بە نەخشە زانیمان سای نەخشەش بوو زانیمان یادی بە وێنە کو مامەڵەی لەگەر دەکەین قوتابیان دەڵێ چ بابین یەکەم خەل حەلکەین دەرێ F circle G سێ یعنی سێ یەکەم جار لۆ G دیاریەکەین چەند لۆ دەرچە ئەوجە لۆ F ها سێ یەکەم جار لۆ G دیاریکە یاڵا کانی سێ ئەوە سێ دەیگەێنم بە G کامە G یە وێنە سەوزەکە باشە وێنە سەوزەکە چیە وێنە کەسکەکە چیە G یە یەڵی دەیگەێنم بە G لێرە دەگاتە G ئێرە بەرامبەری چەندە سالب یەکە کەواتەوە دەکاتە F ی سالب یەک ئەوە ئیشم بە G نەما دووبارە دەگەڕێمەوە سەر تەوەرە X لە ئەو بەهای دەگەڕێمەوە سەر چ سەر تەوەرە X ئەو گشت گەڕامەوە چەندە سالب یەکە ئەو جارە دەیگەێنم بە چ چم هەیە لە دەرێ F دەیگەێنم بە F بیگۆت با G دەمگوت بە G بیگۆت با F دەیگەێنم بە F لێرە دەیگاتێ چەند دەکات دەکاتە چار کەواتە ئەنجامەکەی بریتە لە چار واتە F circle G سێ دەکاتە دەکاتە چار باشە قوتابیان با بێنەوە حەلکەین با دەرێ G circle F دوو واتە G کەوانە F ی دوو یەکەم جار دوو لۆ G دیاریکە یاڵا دوو لۆ G دوو لۆ G کانی دوو ئۆتە دوو دوو بگەێنم بە G ئەوە ئەفەن دووی بگەێنم بە F ی ببورە دووی بگەێنم بە F ی طبعا سۆرەکە F ە وایە لێرە دەگاتە F ی بەرامبەری چەندە بەرامبەری یەکە کەواتە ئەوە دەکاتە G یەک ها دوو F ی دوو دەکاتە یەک ئەوتە دامنا ئێ ئەو جارە ئەگەڕێمەوە سەر تەوەرە X دیسانێکە ئەگەڕێمەوە ئەو یەکەی دیارەکەمە سەر تەوەرە X هاتمەوە سەر تەوەرە X ئەوە یەک ئەو جارە ئەو یەکەی دەگەێنم بە چ بە G بیگۆت با F دەمگەیان بە بیگۆت با G دەگەێنم بە دەم گوتی بە G ئەوتە لێرە دەگاتە G ئێرە بەرامبەر Y چەندە سالب دوو کەواتە ئەنجامەکەی بریتە لە چەند بریتە لە سالب دوو با بێن ئەویان دیاریکەن جیم ئەوانە لادەم ڕسمەکە خایم بیتەوە ئێ ئەو جارە G ئەوە G کەوانە F ی پێنج یعنی پێنجی لۆ F ی دیاریەکەم پێنجی لە بۆ F ی دیارەکەم کانی پێنج ئەوتە پێنج بیگەێنم بە F ی سۆرەکە F ە کەواتە لێرە دەگاتە F ی ها لێرە دەگاتە F ی ئەگەر لە سەرێ با دەمردە سەرێ لە خوارێ دەیگەنم خوارێ بەرامبەر ئەوی چەندە ئەکا سالب پێنج واتە دەکاتە G سالب پێنج ئێ ئەو جارە ئەچمەوە سەر تەوەرە X ئەچمەوە سەر تەوەرەکە چەند سالب پێنج سالب پێنج ئەوتە سالب پێنج دەیگەنم بە چ بە G کا G لەسەری هەیتم ناوەڵە لە خوارێ هەیتم ناوەڵە نیتم ئەدی چییە دەرێم پێناسە نەکراوە خلاص نیتم لە چێ دەینی کە نەبوو چ لێ دەکەی ئێ نییە خۆ بە تۆ بزی نییە ئەو جارە ئەویان F کەوانە G سالب سێ ئەو جارە سالب سێی لۆ G دیاریەکەم یاڵا ئاگا لێرە بی تەماشەکەی ها قوتابیان سالب سێی لۆ G دیاریەکەم کانی سالب سێ ئەوە سالب سێ بیگەێنم بە G سۆرەکە F ە کەسکەکە G یە کەواتە یگەێنم بە G لێرە دەگاتە G ئەوە لێرە گەشتە G بەرامبەری چەندە سالب دوو کەواتە دەکاتە چەند F ی سالب دوو ئێ ئەو جارە ئەو سالب دووی دەگەڕێمەوە تەوەرە X ئەو هاتمە تەوەرە X سالب دووی دەگەێنم بە F ی ئۆتە سالب دوو دەیگەێنم بە چ دەیگەێنم بە F ی F لە سەرێ لە خوارەوە دەمە لە خوار مادەم لەسەری لێ دەکاتە سەرێ ئێرە بەرامبەر چەندە دەکاتە سێ کەواتە معنای وایە F circle G سالب سێ بریتە لە سێ باشە تەڵەبەینە ئەو بەنسبەت ئەوی کەشیان ئێ دەرێ G circle F سالب یەک واتای ئەوەیە G کەوانە F ی سالب یەک یعنی یەکەم جار سالب یەکی لۆ F ی دیاریکە. سالب یەک لۆ F کا سالب یەک باوەی ڕەش بەکەم ئه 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 سالب یەک لۆ F ی کا سالب یەک ئەوە سالب یەک بیگەێنم بە F ی ئۆتە F ئا لێرە دەگاتێ ئەو کەسکە ئەوەکە ژیەکەیە کاتە لێرە دەگاتێ F ی ئێرە بەرامبەر چەندە دەکاتە چار کەواتە دەکاتە چی G چار ئێ ئەو جارە ئەگەڕێمەوە X ی ها ئەو چارەی دووبارە دەگەڕێمەوە سەر تەوەر X ی چاری دیاریەکەم چار لەوە G ئەوە چارە چاری دەگەێنم بە چ بە G G لەسەرەیە لە خوارەیە سۆرەکە F ە کەسکەکە G یە دەیگەێنم بە G لێرە دەیگاتێ دەکاتە چەند ئێرکانە دەکا یەک point پێنج یەک point پێنج واتە یەک و نیو چکە لە بینی یەک و دویە دەکا یەک point پێنج ئەحتیمالە پرسیار لە مێشکە دروست بی مامۆستا جێگە و بازنە بەتار و دەنووسی پێناسە نەکراوە باشە ئەوە دەنووسی چکە نیتر ناوی بڕێتن لە بەرەندێ باشە قوتابیان ئەو بەنسبەت بەهای قوتابیان دەکرێ بۆ نمونە F یش بێ ها ئەو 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 حاڵەتەش هەیە بۆ نمونە لەسەر وێنەی ڕوو بداتن ها قوتابیان بۆ نمونە دەنووسین ئاها F circle F سێ چەندە با لەسەر ئەوەشیان لەسەر وێنەی دیاری کە ئەدی وەکو دیاریەکەی قوتابیان دەکاتە چی دەکاتە F کەوانە F ی سێ سێ یەکەم جار لۆ F ی دیاریەکەم یاڵا سێ لۆ F ی ئەوە سێ بیگەێنم بە F سۆرەکەەوە لێرکانە دەکاتە چەند دەکات سالب یەک کەواتە کردی چەند F ی سالب یەک F ی سێ کردی چەند کردی سالب یەک ئەو جارە دووبارە گەڕێمەوە سەر تەوەرە X ی ئەوە سالب یەک دۆچی دیارەکەم دووبارە دیسان F م هەیە لە دەرێ دەیگەێنم بە F ی لێرە دەگاتێ دەکات چەند دەکاتە چار باشە ئەوە بەرزن بۆ نمونە ئەگەر G بی ها با G دیاری کەم G circle G of سێ ها G circle G سێ بی زانی دەکاتە چی دەرێ G کەوانە G سێ یاڵا کەواتە G دەگەێنم بە چەندی ئەوە سێی دەگەێنم بە چەندی بە G یەکەم جار ها قوتابیان سێی دەگەێنم بە G یاڵا کاری سێ ئەوتە سێ بیگەێنم بە G بە کەسکەکەی دەگەێنم ئەها ئەوتە کەسکەکەی ئاگادار بە کەواتە دەکات چەند دەکات سالب یەک کەواتە دەکاتە G سالب یەک ئەها G سێ کردی چەند کردی سالب یەک ئەو جارە دیسانە گەڕێمەوە سەر تەوەرە X ی ئەوە هاتمەوە سەر تەوەرە X چەندی دیارەکەم سالب کا سالب ئەوتە سالب یەک سالب یەک دەگەێنم بە G G لە خوارێ لێرە دەگاتێ بەرامبەری چەندە سالب چار ئەنجامەکەی بریتە لە چی لە سالب چار یعنی ئاگادارە دەکرێ ئەو حالەتەش ڕووبدا هەر لەسەر وێنەی ڕوونکردنەوەی باشە قوتابیان بۆ بەرزبەت F circle G G circle F لەسەر وێنەی ڕوونکردنەوەی باشە قوتابیان و دەشکرێ ئەنجام بداتێ مەسەلەن بۆ نمونە F circle G of X دەکاتە چەند بۆ نمونە برێ دەکاتە چار نرخی X چەندە ئەو بە عکسەوە ئەجەوە وا ئاسانترە وەڵامەکان بی تاقیکەوە یەکێ سێ مەسەلەن ژمارەکان چەند میلۆجی دیاری کرد بەڵام دەشکرێ بە پێچەوانەوە بڕۆی ها چارەکە یەکەم جار لۆ لەسە Y ها چکۆ یعنی Y هەموو یعنی Y ئاگادار بە لەسەر تەوەرەی Y چاری دیاریکە لەسەر تەوەرەی Y چاری دیاریکە ئەوە چار چاری بگەێنم بە چ چی لێرکانێ ئاخیرە F ە دەیگەێنم بە F ی لێرە دەگاتە F ی بەرامبەر F ی چەندە سالب یەکە بەرامبەر F ی چەندە سالب یەکە کەواتە معنای وەیە F ی ها ئەو G X ە کردی چەند کردی سالب یەک F ی کەوانە G X کە دەرێ دەکاتە چار کەواتە تلبۆی دیارکە کەواتەوە دەکاتە چەند دەکات سالب یەک ئێ ئەو سالب یەکە لەسەر تەوەرەی Y سالب یەکی دیاریەکە لەسەر تەوەرەی Y جارە ها یەکەم جار کردی چەند ئەو چارە لۆ F ی ئەوە لۆ F ی کردی چەند کردی سالب ئەو کردی سالب یەک ئەو جار ئەو سالب یەکە لۆ ئی دووەم لۆ ئەو جێ دیارەکەم کا سالب یەک ئەوتە سالب یەک سالب یەک دەگەێنم بە چ بە G ها ئەوە لە ئی دووەمە ئەی سالب یەک بیگەێنم بە G لێرە دەگاتە G وانە لێرکانە بیگەێنم بە G دەکاتە چەند ئەوە سالب بەس ئەو سالب یەکە لەسەر چ ئەو سالب یەکە لەسەر Y ها ئاگادار بە ها غەڵەت نەکەی تەماشەکەنی قوتابیان تەماشەکەنی باوە ڕەش بکەم ئێ لەسەر چ لەسەر Y ئەوە سالب یەکی سەر Y ها ئەو سالب یەکە هی سەر Y ەکەی نەک X ەکە ئاگادار بە ئەجەوە بەرامبەر چەندی دەیگەێنم بە چ دەیگەێنم بە نەخشەی G کەواتە G کەسکەکەی لێرکانە دەکاتە چەند دەکاتە سێ کەواتە دەلالەتە لەوەی ئەو X ە دەبی چەند بیتن دەبی سێ بیتن باشە قوتابیە یعنی دەکرێت بە عکسەوە ئەوەی دیاریکەی باشە قوتابیە ئەو قسەی دووبارە کەمەوە بۆلەوەی دڵنیا بیەوە لەسەر قسەکەی. F circle G of سێ of X دەکاتە چار. ئەتو دەی چ دەکەی؟ یەکەم جار ئەو چارەی لۆ F ی دیاریەکەی. باشە لەسەر Y ها ئاگادار بە لەسەر Y لەبیر نەکەی لەسەر Y چەندی دیارەکەم چار ئەوە چارم دیاری کرد چاری دەگەێنم بە چ لۆ F ەکەی ها بەیگەێنی بە F ی ڕاست یان چەپ دەگەێنم بە F ی ئەو گەیان دەبێ کردی چەند کردی سالب یەک ئەوە سالب یەک ئەو جارە ئەو سالب یەکەی لەسەر Y دووبارە گەڕێمە Y دووبارە دەگەڕێمەوە Y دیسانێکە گەڕامە Y سالب یەک ئەو جارە سالب یەکی لۆ چ دیاریەکەم ئەو جارە ئەو سالب یەکەی لە ئەو جێ دیاریەکەم ئەوە سالب یەک دەگەێنم بە G لێرە دەگاتە G کەسکەکە بەرامبەری دەکاتە سێ. باشە قوتابیان ئەوە ئەگەر هاتوو مەسەلەن بەعکسەوە حەلکەیەوە ئەگەر هاتوو بە وەڵامیشت بداتێ وەڵامی دانەیەوە ئاسانترە بە دڵنیاییەوە لەوەی کە ئەمن گوتم تازە. باشە بابەجە ئەوەش بە نسبەت نەخشەی ئاوێتە بە وێنەی ڕوونکردنەوەی بەکارهێنانی وێنەی ڕوونکردنی F جارانی G. وەڵا قوتابیان ئەوەش دەکرێتن ئەنجا ئەو ئەنجامانەش گرنگن ها تەماشەکەنێ ها ئەه تەماشەکەنێ قوتابیان ئێستا بین ئەوەی دیاریکەین نازانم وێنەکە دیارە نا لەسەر وێنەی ڕوونکردنەوەی F جارانی G لێرە با بخۆم بنووسم تەماشەکەنێ قوتابیان دەرێ F G سالب یەک لەسەر وێنەی ڕوونکردنەوەی سیارێکی زۆر زۆر چاکە تەماشەکەنی مانای چییە؟ یعنی F ی سالب یەک جارانی G سالب یەک ئاگادار و چاوێتەکەی تێکەڵ نەکەی یەڵە سالب یەک لۆ F ی ئەوە سالب یەک لۆ F ی دەکات چەند دەکاتە چار جاران ئەدی G سالب یەک سالب یەکی بگەێنم بە G دەکاتە چەند دەکات سالب چار وەڵامەکەی ئەنجامەکەی دەکات چەند دەکات سالب 16 ئاگادار بە تێکەڵی نەکەی لەگەرەوەی برێ F کەوانە G سالب یەک ئەوە ئارد و ئاسمان فەرقیان هەیە نەکەی ها سەرخڕ جوان تەرکیزی لێ بکە نەکەی ئەوە یەوە بکەی ها باشە ئەوەشیان بە هەمان شێوە زۆر زۆر فەرقی بین بینی F و G ەکەی چە کەوانەیە یعنی ئەوە ئاوێتەیە بینیوانە چییە جارانە ئاگادار بە ئەوە معنای چییە ئەگەرەوەی بدۆزینەوە دەکا F کەوانە G سالب یەک یعنی سالب یەکی لە بۆ G دیارەکەم سالب یەک بگەێنم بە G دەکات چەند سالب یەکی بگەێنم بە G دەکات سالب چار یعنی F ی سالب چار ئەو جارە لەسەر تەوەرەی X سالب چار سالب چار دەگەێنم بە چ بە F ی F م لە دەرێ دەگاتێ ناوەڵە نایگاتێ ڕاست دەنووسم چ پێناسە نەکراوە ئاگادار بە تێکەڵی نەکەی دەکرێت بەهامان بداتێ یان بۆ نمونە با نمونەچکە بینەوە دەرێ چ F کۆ G بۆ نمونە سالب دوو لەسەر وێنەی ڕوونکردنەوەی معنای چییە؟ یعنی F ی سالب دوو کۆ G سالب دوو یەڵا F ی سالب دوو کانی سالب دوو قوتابیانە ها سالب دوو ئۆتە سالب دوو بیگەێنم بە F ی سالب دوو بیگەێنم لێرە دەیگاتێ دەکات چەند دەکاتە سێ ئەوە کردی سێ کۆ G سالب دوو سالب دوو بگەێنم بە G لێرە دەگات دەکات چەند دەکات سالب سێ کا چەند ئەنجامەکەی سفر کەواتە مانەوە یەکسانە بە چەند یەکسانە بە سفر ئەوە گرنگە ئاگادار بە باشە قوتابیان ئەوە بە نسبەت FX و GX چیت کەش کام کۆ جاران ڕقم مام لەسەر وێنەی ڕوونکردنەوەی بابێن دابەشەکی حەلکەین F دابەش G of یەک بابرێ بزانین چەند دەکا باشە F دابەش G of یەک یاڵە بزانین چەند دەکا دەکا F یەک دابەشی G یەک بزانین چ دەقەومێ F یەک چەندە یەک بگەێنم بە F لێرە دەگاتێ دەکاتە سێ ئێ G یەک یەکی بگەێنم بە G ئۆتە لێ دەگات دەکات سالب دوو کەواتە وەڵامەکەی دەکاتە سالب سێ لەسەر دوو سالب سێ لەسەر سالبەکە خوارێ بێ لەسەرەوی فەرق ناکات با کەمە چی حەلکەی باجۆرە هەموو جارە دەرێن F X کەم G X دەبا جارە بڵێن G کەم ئا G کەمی F of چەند دوو بی سێ بی چار بی با ڕقەمەش دانێ بۆ نمونە با برێن دوو بی یەڵڵا دوو ناوەڵە بە سێ بیتن یەڵە با بزانین کۆ کوچ دەرەچی تەماشکەنە قوتابیان G سێ کەمی F ی سێ ئەو لە خۆمەوە ها ئەو ڕقەمانە تەبان هەر لە خۆمەوە دادەنێن چونکە ئەکید بە وزاری ئەو ڕقەمانەکە دادەنێ حسابەکە دەبی دەربچیتن باشە یەڵە با بزانم ئەوم لە خۆمەوە ئێستا سێ لە خۆمەوە گۆتم بەخوای یەڵە G سێ سێی بگەێنم بە G. لێرە دەگاتە G دەکات چەند؟ دەکات سالب یەک کەم. ئەدی F ی سێ سێ دووبارە بگەێنم بە F ی ئەو جارە لۆ سۆرەکەیە هەر دەکاتەوە سالب یەک. وایە دەکات چەند؟ سالب جارە سالب دەکات موجەب یەک سالب یەک کۆ یەک دەکات سفر. ئەو ئەنجامەکەمان دیتەوە بە کەمکردن بە کۆکردن بە جاران بە داوە دەکرێت لەسەر وێنەش بیدۆزین و ئاگاداری ئەو ئەنجامانە بن. باشە قوتابیان ئەوە ئاوێن ئاوێتە بە نسبەت وێنەی ڕوونکردنەوەیش ئەو پرسیارانەش لە خۆ دوای حەلکە ئەو پرسیارە بەوەی کە لە وزاری فکرەکەی هاتبووە. ئەوانە پرسیاری وزاری نەتەما دەرێ وێنەی ڕوونکردنەوەی با یەکەچ حەلکەینەوە کرد کەش قەچی خێر لەسەر دەکەین دەرێ ئێجی کەوانە F ی دوو F ی دوو کەواتە دووی دەگەێنم بە F ی دووی دەگەێنم بە F ی چەندم لۆ دەرچوو ئەو جە لە G دادنێم دووی بگەێنم بە F ی لێرە دەگاتە F ی دەکات چەند؟ دەکات سالب یەک واتە G سالب یەک. ئێ ئەو جارە سالب یەک دەگەڕێمەوە ستەوەرێکس ئەوە سالب یەک سالب یەکی دەگەێنم بە G کامە G یە ها ئەو کەوانە لێرە دەگاتە G بەرامبەری چەند دەکات سالب دوو سالب دوو کەواتە سالب دوو وەڵامە ڕاستەکەیە. ئاگادار بە بە وێنە زۆر زۆر گرنگە نەخشەی ئاوێتە لە بیری نەکەی ئەوە هەموو پرسیارە وزاریەکانە ئی هەموو ساڵەکانە تکایە هەمووی حەلکە بە ئاقری بە جوانی لەبەری دانیشە بە ژمارە بە هەموومان ئەوانەی کە تازە گوتمان هەمووی وامان باس کردیا باشە قوتابیان ئەگەر لەوەی بێستا احتیمالە بری مامۆستا پرسیاری 12 کو حەل دەبی پرسیاری 12 تەماشا کەنێ دەرێ چ دەرێ بەهای x کامەیە کاتێک قوتابیان دەرێ بەهای x چەندە کاتێک f x یەکسانی بە سێ باشە قوتابی ئازیز چاو گەشەکان چاو جوانەکان f x یەکسانە بە سێ f x یانی چی یانی y یەکسانە بە سێ کەواتە لەسەر y سێی دیاریکەم هەمووتان ئەزانن ئەوە y سێی دیاریکەم ئەوە سێ سێی دەگەێنم بە چ ئەوە f x ە ها لێ لۆ F ی غارەدەم کەواتە بیگەێنم بە F ی کورە وەڵا سۆرە چییە F نییە کەواتە ناگاتێ نە لە لای نە لە ناگاتێ کەواتە لۆی دەنووسین چییە دەنووسین نییە ئاگادار بە نیم f x یەکسانی بە سێ بەو شێوازە دەیگەێنین ئەگەر گریمان لە جیاتی ئەوی بیگۆت بە بەها x چەندە کاتێک g x یەکسان بی بە سێ ئاگادار بە g x یش یعنی y کەواتە لەسە y سێی دیاریەکەم لەسە y سێی دیاریەکەم ئەوە سێ لەسە y سێی دیاریەکەم ئەوە سێ دەیگەێنم بە چ ئەوە G ها کەواتە لۆ G غارە دەی کەواتە لێرە باتارە ئێرە پڕە کەواتە لۆی غارە دەم بەرامبەری چەندە دەکاتە چار مانای وێ دەبی x یەکسانی بە چار دەلالەتە لە چ G چار یەکسانە بە سێ ڕێکەوە ماناکەیەتی واتە ئەو خاڵی جوتە ڕێکخراوی خاڵی چار و سێ ئەگەر بە خاڵ قسان بکەین عەلا کولین ئەو هەموو پرسیارە وزاریەکانە بە عەقلی بە جوانی لە بەری دانیشە یەک یەک هەر هەمووی حەلکە باشە قوتابیان هەمووی بە جوانی حەلیکە هەر کاتێ پرسیارە شتێکی هەبوو دەتوانی پرسیار بکەیت باشە قوتابیان ئەوجا لە مامۆستای خۆت بکەی ئەوە زۆر زۆر ئەتیمالە زۆر زۆر باشتر بی باشە ها ئەو پرسیارە بۆی گۆتمان هاتبووە ئەجە دەکرێت یەکێک تاقیکەینەوە پرسیارە و زارەکان ها یەو سارەکە ها ئەوە شتا ئاگاتان لێبی ها کام لەمانەی دێ نەخشەیەکی جووتە کەواتە ئاوێتە دەکرێت بە تاک و جووت پرسیار لێ بکە دەکرێت بە تاک و جووت بە یەکتر بڕین دوو نەخشە باشە قوتابیان یەکتر بڕین ستونی ئاسۆیی بۆ نمونە یەکتر بڕینی ستونی F circle G چەندە یەکتر بڕینی ئاسۆیی ئێ G circle F چەندە ئاگا لێبی باشە دەرێ بەهای x چەندە کاتێ F کۆ g of x یەکسان بی بە F کەم g of x ئاگادار بە نرخی x چەندە کاتێک بە کەم و بە کۆ هەردووکیان یەکسان بن یعنی دەکرێت لەگە یەکتر بڕینەکانیش تێکەڵی بکە ئاگات لێبی ئەوانە G سێر ئەوە جارانەوە دووبارەیە ئێ با بێنەوەی حەلکەن پرسیاری وزاریە قوتابیان دەرێ لە وێنەی ڕوونکردنەوەی بەرامبەردا بەهای b چەندە ئەگەر بزانی f of F circle G B یەکسان بی بەهای b چەندە باشە ئەجە لەوانەیە نەرێ بەهای b برێ b توان دوو چەندە b توان سێ چەندە b توان دوو کۆ b چەندە بۆ نمونە شەرت نییە هەموو جارێ لۆ احتیمالە لۆی تەڵەبە تاقیکردنەوەی نەکاتن ئاگادار بە یعنی دەکرێ ئەو پرسیارە بگۆڕێ بەس بابین ئەمە ئەوها حەلکەین جارێ یاڵڵا بابین یەکەم جار یەکی دیاریکەین لۆجی ئاگادار بە یەکی دیاری کەم لۆجی لێرە دەگاتی دەکات چەند دەکاتە چار واتە F کەوانە چار یاڵڵا چاری دیاری کەم دەگەڕێمە سەر تەوەرێکس چاری دیاری کەم چار لە نەخشەکەی دەردەچی کەواتە ناگاتێ کەواتە لەبەرەوە هەڵەیە سفری دیاری کەم ئەو جارە سفری دیاری کەم بزانم دەکاتە چەند یاڵڵا یعنی کە ئەنەما F. کەوانە B سفر ئەوە G سفر عەفوەن F کەوانە G سفر یەکسانە بە یەک بزانم ڕاستە یان نا یەڵا سفری دیاری کەم لە بۆ G سفری دیاری کەم لۆ G لێرە دەگاتە G دەکات چار F ی چار ئەکاتە یەک چاری بگەێنم ناوەڵە چار ناکاتە F و ئەوەش هەڵەیە کەواتە باشە تەڵەبەین ئەوەش ڕەش دەکەمەوە سێ ئەو جارە با سێی دیاری کەم یعنی چی واتە F کەوانە G سێ یەکسانە بە یەک بزانم وایە یاڵا سێی دیاری کەم لۆ G سێی دیاری کەم سێ لێر بکانە G بەسە G بەخۆی دەکەوێتە سە سێ بەرامبەر Y چەندە دەکاتە سفر واتە F ی سفر بزانم F ی سفر دەکاتە یەک یاڵا سفری بگەێنم بە چەند سفری بگەێنم بە F ی چکە F لە دەرێ سفری بگەێنم بە F ی لێرە دەگاتە F ی کەواتە دەکاتە یەک بەڵێ ئەوە F ی سفر دەکاتێک کەواتە C دەبیتە وەڵامە ڕاستەکە لۆ دڵنیایی خۆت بۆ نمونە با B یەکەش تاقیکەینەوە قوتابیان ئەگەر B تاقیکەینەوە ئەوە D تاقیکەینەوە F کەوانە G چار زین دەکاتە یەک چاری دیاری کەم لە بۆ G کاری چار ناوەڵە هەناگاتێ لە جێ خۆی کەواتە لێ وەڵامی C وەڵامە ڕاستەکەیە بەڵام ئاگادار بە دیسان ئەو قسەی دەکەم ئاگاداری ئەو فێڵەش بە بۆ منە نەرێ بەهای B چەندە برێ ئەنجامی B تواندوو کۆ B چەندە لۆی تەڵەبە دانانەوەی نەکات ها ئاگادار لۆی تەڵەبە بە دانانەوە حەلەکە ئاگاد لێبی کو حەلی دەکەی یەکەم جار ئەو یەکەی لۆ F ی دیاریکە ئەو یەکەی لۆ F ی دیاریکە یاڵە با بزانین یەک لەسەر تەوەرەی Y ئەوە یەک یەکم دیاری کرد لەسەر تەوەرەی Y بیگەێنم بە F ی بەخۆی ها لەسەر تەوەرەی یەک بەخۆی لەسەوەی دادڕێ ئێرە بەرامبەر X ی چەندە سفرە ئێ دووبارە گەڕێمەوە سەر تەوەرەی X ئەوە ئەفەن ئەگەڕێمەوە سەر تەوەرەی Y ئەگەڕێ سەر تەوەرەی Y لەسەر Y ئێرە سفرە سفری بگەێنم بە G چکەوە جیە سفری بگەێنم بە G ئێرە بەتارە ئێرە پڕە کەواتە لێرە دەگاتە لێرە نرخی X چەندە سێ کەواتە معنای وێ ئەو بیە دەبی چەند بی ئەو بیە دەبی سێ بیتر ئەو دەدەرێت چەند سێ تواندوو کۆ سێ سێ تواندوو نۆ نۆ کۆ سێ دەکات چەند دەکات 12 لۆی تەڵەبە دانانەوەی نەکات تکایە ئاگادار بە وا باشە ئەوها وەکو ئەوەی منیش گوتم ئاگادار بە فێری بی باشە لۆ دووبارە کەمەوە لۆی بە جوانی تێبگەی تەماشەکەنێ ئا چاو جوانەکان یەکەم جار ئەو یەکەی لۆ F ی دیاریکە لەسەر Y ئاگادار بە چکە بە عەکسەوە دەڕۆینەوە لەسەر Y لەسەر Y یەکی دیاریکەم ئەوە یەک یەکی بگەێنم بە F ی بەخۆی F بەسە یەکی دادەڕوە ئەدی ئێرە بەرامبەر X ی چەندە کە عەکسەوێ داوای X ی دەکەم کەواتە لێرە X چەندە سفرە ئەوە دەکات سفر دووبارە لەسەر Y دیسان سفری دیاریەکەم ئەو ژمارە چەندە لەسەر Y ئەوی دیاریەکەم ئەوە لەسەر Y سفرم هەیە سفری دەگەێنم بە چ دەگەێنم بە G G لەو لایەم هەیە لەو لایەشم هەیە کەواتە ها ڕاست و چەپ ئاگادار بە کەواتە لێرە دەیگەێنم دەکاتە چەند لێرە نرخی X چەندە سێ کەواتە معنای وێ ئەو بیە دەبی چەند بی دەبی سێ بی ئەوجا هەرچی گوت ئەتانم بیدۆزمەوە باشە تەڵەبەینە ئاگاداری ئەو حالەتەوە ئەوە بە نسبەت ئاوێتەکردنی نەخشە باشە قوتابیان هیوادارم سوودتان لێ بینی بیتن ئەو بە نسبەت ئاوێتەکان بە وردی ئینشاءاللە هەر پرسیار لەسەر ئاوێتە لێ بۆت بێتەوە بە دڵنیاییەوە نمرەی تەواوی لێ بینی بە هیوای سەرکەوتن.